فتەیە ک فڕۆکەخانی سلمانی باڵێکی لە فڕینخراوە و زیانی 1,000دان لیۆن دۆلار بکردی ئابوووری و بازرگانی فڕۆکەخانەکە کەوتووە داخستنی دەرگای ئەسی تورکیا بڕووی سلێمانیدا کە بە ئەوی سیاسەتی یەکێتی ئەوەیە قباری زیانەکانی تا دێت زیاتر دەردەکەون بە جۆرێک ماگانانە زیاتر لە٢ه گەشتار کەم دەکات ڕێژەی ئاڵگۆری بازرگانی و گەشتیاری پ کەمی کردووە بە م زیانێکی گەورە لە خەڵکی سلمانی و شارەکە دەدات. ئەمەجگە لە زیانی کەمکردنی سەدان باری بازرگانی کە لە کارگوی فڕۆکەخانەوە لە تورکیاوە دەهات نە هەرێم و بۆ قەربووی ئەمەش بازرگان ناچار دەبن پەنا بۆ بەدیر ببن کە تێووی کرێو گواستنەوە زیاتر دەکەوێت لەسەر بازرگان ڕاگرنی زیاتر لە نیوی گەشتەکانی فڕۆکەخانی سلێمانی لەلایەن تورکیاەوە بەهۆی سیاسەت یەکێتیەوە لە کاتێکدایە کە سنوورەکە ساڵ بە ساڵ لە ڕووی خزمەت گوزاری و ئاورییەوە لە پاشەق شەداە پرۆژر ڕاگیراوون. بەشێکی بازرگانەکان شارەکان جێهێشتوە و ڕویان لە بەغدا و شوێنەکانی دیکە کردووە و دەڵێن کار و کاسی و بژێوی لە سلێمانانیدا نەماوە و ئەوەی باجی سیاستی هەڵی یکێکی دەدات خەڵلقەکەیی نەک ئەو حیز و بەرپرسەکانی ئەمەش لە کاتێکدایە ئەم ساڵ دە سەڵاتی فڕۆکانی عراق ڕایگەاندندهبوو پلانی فراوانکردنی گەشت و خزمەتگوزارەکانی فڕۆکەخانەکانی عراقی هەیە و زۆربەی فڕۆکەخانەکان گەشتەکانیان فراووانتر کردووە بەڵام بۆ سلمانانی دۆخەکە شتێکی دیکەەیە. بە جۆرێک دوورنیە دو ڕگرنی پرۆژەکان و پاشەکششیەی بژێوی و خەکو خزمەت گوزاریەکان فڕۆکە خانەکە شەنها دەروازەی ئاسمانی شارەکە بە دەردی داخستن ببەن.